بناوی خوای گەورە سڵاوتان لێبێت بەڕێزان سێ ساڵ تێپەڕ دەبێت بە سەر پێکهێنانی کابینەی هەشتەمی حکومەتی هەرێمی کوردستان سێ ساڵ لەمەوبەر لە 18 حوزەیرانی 2014 کابینەی هەشتەمی حکومەتی هەرێمی کوردستان پێکهات بەڵام دوای سێ ساڵ لە تەمەنی کابینەکە کەمترین کارنامەی کابینەکە جێبەجێکراوە بە میواندەرێک لە بەڕێزان لە ستودیۆی سەرەکی بێستوون سابوراوی لێپسرای بوردی ناوەندی پێگەیاندنی کادیرانی یەکێتی نیشتیمانی کوردستان و مامۆستای زانکۆ هەروەها ئومێد هەمەعەلی ئەندامی پەرلەمانی کوردستان لە فراکسیۆنی گۆڕان هەروەها لە هەولێرەوە شوان ڕابەر ئەندامی سەرکردایەتی کۆمەڵی ئیسلامی کوردستان تاوتوێ ئەم پرسە دەکەین لە سەرەتادا راپۆرتێک دەبین دواتر لەگەڵ میوانەکانمان درێژە بەم پرسە دەبین بەڕێز سەرۆکی پەرلەمان ناوی وەزیرەکان دەخوێنمەوە سێ ساڵ تێپەڕ دەبێت بەسەر پێکهێنانی کابینەی هەشتەمی حکومەتی هەرێم و کابینەکەش کەمترین بەڵێن و کارنامەی خۆی جێبەجێ کردووە کابینەی هەشتەم دوای نۆ مانگ لە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لە نێوان پێنج لایەنە سەرەکیەکەی هەرێمی کوردستان پێکهات بەخوای مەزن سوێند دەخۆم کە بە دڵسۆزیەوە پارێزگاری لە یەکێتی گەل و خاکی کوردستانی عێراق بکەم و ڕێز لە یاسا بگرم و نێچیروان بارزانی سەرۆکی حکومەتی هەرێم لە کاتی سوێنخواردنی لە بەردەمەندامانی پەرلەمانی کوردستان ڕای گەیاند کابینەی هەشتەم حکومەتی هاوبەش و پێکهاتەکانی ئەم کابینە هاوبەشی ڕاستەقینەن زۆری نەخەیان ئەم کابینە بەوەی پرسی سەرۆکایەتی هەرێم کێشەی تێکەوت و چوار وەزیری بزووتنەوەی گۆڕان لە کارەکانیان دەرکران جگەلەوەش پێکهاتەکانی ئەم کابینە بەشداری ڕاستەقینان پێنەکراوە لە بڕیارەکانی کابینەی هەشتەم بە تایبەت لە پرسی ئەندامانی ڕێککەوتنی نەوتی و مامەڵەکردن لەگەڵ بودجەی عێراق ئەم کابینە لە کارنامەیەکدا باسی دابینکردنی خۆشگوزەرانی ئەکات بۆ هاوڵاتیان بەڵام سەرنجام ئەم کابینە با پاساوی قەیرانی دارایی مووچەی فەرمانبەرانی کەم کردەوە بۆ کەمتر لە نیوە سیاسەتی ئێمە ئەوەیە پرۆژەیەک ببەینە پەرلەمان کە هاوڵاتیانی هەرێمی کوردستان ڕاستەوخۆ بەشدار بن لە قازانجی دەهاتی نەوت ئەویش بە چ شێوەیەک دەکرێت کابینەی هەشتەم یەکەمین کابینەی حکومەتی هەرێم بوو کە دەستی بر بۆ کەمکردنەوەی مووچەی فەرمانبەران بە ڕێژێکی زۆر و دوای زیادبوونی داهاتیش ئامادە نیە پێداچوونەوە کات با سیستەمی پاشەکەوت هاوکات نێچیروان بارزانی سەرۆکی حکومەتی هەرێم لە کاتی سوێنخواردنی لە پەرلەمانی کوردستان وتی کابینەی هەشت زەمینەی لەبەر دەگونجێنێت بۆ کاراکردنی ڕۆڵی چاودێری پەرلەمانی کوردستان دوای ساڵێک و چوار مانگ لە ڕاگەیاندنی کابینەی هەشتەم سەرنجام پەرلەمانی کوردستان لە 21 ئۆکتۆبەری ساڵی 2015 پەکخراو ئێستا کابینەی هەشتەم ماوەی یەک ساڵ و هەشت مانگە بەبێ چاودێری پەرلەمانی کارەکانی ڕادەپەڕێنێت لەبەرەی دۆسیەی نەوتیشەوە لە کارنامەی کابینەی هەشتەم داهاتووە لەم کابینەدا کار دەکرێت بۆ دامەزراندنی سندوقی کوردستان بۆ داهاتە نەوتیەکان و دامەزراندنی کۆمپانیا نەوتی هەرێم نەک سندوقی داهاتە نەوتیەکان دانەمەزرێندرا بەڵکو حکومەتی هەرێم بڵاوکردنەوەی راپۆرتی مانگانەی وەزارەتی سامانە سروشتیەکانی لەبارەی داهات و هەناردەی نەوت ڕاگرتووو هیچ زانیارێک لەبارەی نەوتەوە بۆ هاوڵاتیان ئاشکرا ناکات کابینەی هەشتەمی حکومەتی هەرێم دوای نۆ مانگ لە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان پێکهات پارتی سەرۆکی حکومەت وەزارەتی سامانە سروشتیەکان و ناوخۆ شارەوانی و پەروەردە و پلاندانانی وەرگرت گۆڕان وەزارەتەکانی دارایی و پێشمەرگە و بازرگانی و ئۆقافی وەرگرت دوای دەرکردنی وەزیرەکانی گۆڕانیش ئەم وەزارەتانە لەلایەن وەزیرەکانی پارتی بە وەکالەت بەڕێوە دەبرێن یەکێتی نیشتیمانی وەزارەتەکانی خوێندنی باڵا و ئاوادانکردنە و تەندروستی و شەهیدان و ڕۆشنبیری وەرگرت یەکگرتووی ئیسلامی وەزارەتەکانی کارەبا و کاروباری کۆمەڵاتی وەزیری ناوچە دانپێنراوەکان و وەزیری هەرێم بۆ کاروباری پەرلەمانی وەرگرت دواتر وەزارەتی کارەبای لێوەرگیرایەوە و وەزارەتی گواستنەوە و گەیاندنی وەرگرت کۆمەڵی ئیسلامیش وەزارەتی کشتوکاڵ و وەزیری هەرێم بۆ کاروباری ژینگە و سەرۆکی دەستەی مینی وەرگرت دوباره سلاوتن لبید برزان سپاس با میوانکان من بخیر بین سپاس با آمده بودتن که اگمید اگر سرطر لبرستان و دست پیب کنید امرو سی سال تپرده به بسر پیکنانی کابینه هشتمی حکومتی هرمی کردستان سرنزی برزد لسر سی سال تپر بون بسر ام کابینه چیه و با چونی و کاری چیه که کمترین کارنامه ام کابینه چیه بجه کرده سپاس سانکم بیگ من ئەم کابینەی جیاواز بوو لە کابینەکانی تر و دەتوانم بڵێم چاوەڕوانێکی گەورە هەبوو لەلایەن کۆمەڵانی خەڵکەوە و لەلایەن حیزبە سیاسیەکانیشەوە بۆ ئەوەی بتوانێت باشتر و بەرفراوانتر ئەرکەکانی خۆی جێبەجێ بکات لە بەتایبەتی لە ڕوانگەی ئەو کارنامەیەی کە
لپارلمانی کورسان لەلایەن سەرۆکی حکومەتە و خوێنرایەوە و هەموو هێزە سیاسیەکانیش کارنامەی تایبەتی خۆیان هەبوو و بەڵێنیان بە خەڵک دابوو کە لە ڕێگەی ئەم حکومەتە بن کە فراوانە کە بەو شێوەیە ناونرابوو بەشێکی زۆر لە داواکاریەکانی خەڵک ئەوەندەی مومکینە جێبەجێ بکات. بەڵام بەداخەوە هەر زۆر بەسەر پێچێنانی کابینەکەدا تێنەپەڕی کە نە بەتەنها کێشە سیاسیەکان کە ئێوەش لە راپۆرتەکە ئاماژەتان پێکردبوو کێشەی سەرۆکایەتی هەرێم بەڵکو نامۆیی و دەڕدۆنجی ئەو حکومەتەوە عەقڵەتە سیاسی کە لە سەری هەرەمەکەی حکمڕانی هەرێمی کوردستاندا بوو نامۆیی و دەڕدۆنجیان بەرامبەر بەم شێوازە کارکردنەی ئەو خولەی پەرلەمانی کوردستان دەتوانم بڵێم وردە کۆمەڵی کێشەی سیاسی لە نێوان هێزە سیاسیەکانە کەڵەکە دەکرد. ئێمە لە پەرلەمانی کوردستان ئاگاداری وردی ئەوین کە چۆن حکومەتی هەرێمی کوردستان پاش چەند مانگێک ئەو نامۆبوونەی خۆی بەکار و بەم شێوازە تەعامولەی سەرۆکایەتی پەرلەمان و ئەندامانی پەرلەمانی ئەم خولە نەشاردەوە و چەندین سەردانیان بۆ پەرلەمانی کوردستان کرد، تەنانەت لەسەر ئاستی پرسیارەکانی ئەندامانی پەرلەمانی کوردستان گلەییان لە سەرۆکایەتی پەرلەمان و لە پەرلەمانداران کردبوو. ئەو پرسیارە زۆر و یاداشت و بەدواداچوونە زۆرانەی کە ئەم خولەی پەرلەمان هەبوو ئەم هەوڵەی ئەم خولەی پەرلەمان بۆ چاودێریکردنی حکوومەت دەکرێ بڵێم سەرەتای کەڵەکەکردنی کۆمەڵی کێشەی سیاسی ڕاستەقینە بوو لە نێوان هێزە سیاسیەکاندا. کاتێک کە کێشەی سیاسی سەرۆکایەتی هەرێم دێتە پێشێ، ئەم کێشەی یاسایی و سیاسی سەرۆکایەتی هەرێم دێتە پێشێ، ئیدی دەرفەتێک بۆ دەرکەوتنی زەقی کێشە سیاسیەکان نامێنێتەوە. بۆ لەوێەوە ئیدی کۆتایی بە شتێک دێکە بە ناوی حکوومەتی هەرێمی کوردستان ئەو کابینەی کە هەموو خەڵک هیوایەکی پێی هەبوو و ئامادەی ئەو هێزە سیاسیانی کە دەکرێ بڵین تا ئەندازێکی زۆر جددی بوون بۆ جێبەجێکردنی بەڵێنەکانی خەڵک. ئەم کابینەیە لەسەر کۆمەڵێک ئاس دەکرێ بڵێم هەم کارنامەکەی خۆی پێشێل کردووە و هەم ئەو بەهاو پرەنسیپە سیاسی و یاسایانەی پێشێل کردووە کە لە دنیای دیموکراسی و لە کوردستانیشدا لە ڕێگەی یاساکانەوە جیان کراوەتەوە. لە مەسەلەی ڕێزگرتن لە یاسادا حکوومەتی هەرێمی کوردستان، سەرۆکایەتی حکوومەت یان ڕوونتر بڵین پارتی دیموکراتی کوردستان بە شێوەیەکی ڕاستەقینە و سەرەکی کە زۆربەی جونگە سەرەکیەکانی و دەسەڵاتەی بەدەستەوەیە دەستی خۆی هەر لە بنەڕێتەوە دەستی گەورەی لە پێشێلکردنی یاسا هەبوو. بەڵام لە ڕێگەی ئەم کابینەیە و سەرۆکایەتی هەرێمەوە و لە ڕێگەی دەستێوەردانی حیزبەکە و مەکتەبی سیاسیانەوە ئەوە بوو ئەو ڕووداوانەی کە کودەتا بەسەر پەرلەمان و بەسەر حکوومەت و ئەوانە ئەنجامدرا کە ئەمە پێشێلکاری گەورەی یاسا بوو لەسەر ئاستی ڕێزگرتن لە مافی ڕۆژنامە نووسان و مەسەلەکە ئازادی و مەسەلەکانی مافی بۆ پێشێلکاریانە کردووە. بە کورتی کارنامەکە جێبەجێ نەکراوە. دوای دینە سەرخاڵەکانی تر بەس بە کورتی پێدوای کارنامەکە جێبەجێ نەکراوە. بە کورتی ئەگەر ئەوە بڵێم، یعنی کارنامەکە لەسەر کۆمەڵێک ئەساس ڕێکخرا و داڕێژراوە. ئەم ئەساسیاتان مەسلەی پەیوەندی بە پەرلەمانەوە هەیە، مەسلەی شەفافیەتە، مەسلەی دابینکردنی خزمەت گوزاریە گشتیەکانە، مەسلەی دژایەتی کردنی گەندەڵیە، مەسلەی ڕێزگرتن لە شراکەتی ڕاستەقینەی هێزە سیاسیەکان لە بڕیاردانی سیاسیە بە دڵنیایی هیچیان جێبەجێ نەکراون و دەکرێت سەی زۆریان سپاس دەکەم بۆ تەگرێن مولای بەڕست. مامۆستا جەنابیشت بەخێر بێیت. بەبۆ چوونی بەڕێستان هۆکاری چێکەم کابینێ سەرکەوتوو نەبوو، پەیوەندی بەوە بوو کەم کابینێ کرا قوربانی کێشە سیاسیەکان لە هەرێمی کوردستان؟ تاعان هەموو حکومەتێک گەبێ فەلسەفەی کارکردنی خۆی هەبێ لە چوارچێوەی فەلسەفەی کارکردنی خۆیە و هەروەها بەرنامە و ئەجەندەی خۆی ئاماژەکانی دیاری دەکات و کار لەسەر جێبەجێکردنی ئاماژەکانی دەبێ بکات. هاتنی حکومەتی یا بڵین کابینەی هەشتام لە دوای تەقریبەن پەیدابوونی دوو مانگ لە ئەزما لە قەیرانی دارایی لە بین حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی بەغدا هاتووە کە خەڵکی کوردستان چاوەڕوانی ئەوەی دەکرد بۆ چارەسەرکردنی ئەزمەکە ئەوە بۆ چارەسەرکردنی ئەو کێشە داراییە دەستێکی باڵای هەبێ. بەڵام بەداخەوە ڕۆژ لە دوای ڕۆژ لە گێژاوی ئەزمەکاندا حکومەت کابینەی هەشتم لە گێژاوی ئەزمەکاندا بەرنامەی خۆشی لێ تێکچوو و هەروەها خەڵکی کوردستانیشی وردە بەرەو بێئومێدی بر لە چارەسەرکردنی کێشەکان و لەبری ئەوەی کە کێشەکان بەرەو چاکتر بەرەو چاککردن ببا و ریفۆرم لە کاروبارەکانی خۆی دابکات بەداخەوە وردە
حالة كبر أخرى بترشو بتابتي لدواي أويكا برلماني كردستانش بكرة وهروها لدواي أويكا حكومة هرم خمان زانين كان وزيري كيلي دور خرا ولا براني قران أما جوريق لشلل وجوريق لإفليجي لنا حكومتك هذا دروس كرت يعني تو تماشاك حكومتك موازنين بي يعني بجينة بي شون دبي لهمو دنيا دا كاتك حكومتها موازنة شيء باشا بس بجينة بي يعني حكومت مية برستان پیشکه تن سر عبوری و ماسترش تن هد لعبوری یعنی حکومت ناو دبری بچی که یاسای بودجه نبی؟ به تأکید یعنی لو حالت دا یعنی معنای که زانستی با حکومت ور ناگری یعنی او حکومت حکوم داری کردن هر تنها بری تینی لوی که ناو دیاری که تو وزیر دیاری که تو رئیس وزرا و جگر کی و مدیر عام و جگر وزیر و محافظ و آوانی بود دیاری که او بشوی چی گشت حکومت هم ناگری حکومت یاسای بودجه نبی؟ هیچ حکومتی در دنیا دا ناکری یاسای بودجه نبید اگر حکومتی که واضحی قانونی بید و هر وحال ناو پرلمان و هات بید و پرلمان متمانی خوی پیدا بید بوله بر اویی که لما مرجکانی سویند خواردن لکاتک دا که اندامانی او حکومت به مسئولی حکومت یعنی بر رئیس حکومت کشو که سویند دخوا سویند بو او دخواد که پارزگاری لبر جواندیکانی خلقی کردستان خلقی کی خوی بکا اما لیره لولاتا کی خو مانا حکومتا کی خو مان دبی سویند لسر او بخوا بفعلیش سویند دیان خوار لسر اوی که پارزگاری لبر جواندیکانی خلقی کردستان بکا سویند دکان کوتوا بله پارزگاری کردن لبر جواندیکانی خلقی کردستان بود بید که تو برجواندی یکمینی خلقی کردستان لدیاری کردنی بود جده او برجواندی یکمینه بود لبر اوی تو لچوارچه و آزادی که ده اگر ایمه تماشه یعنی اگر لحالته که آزادی من نبه و اگر لحالته که رزگاری من نبه ده تو این بلین برجواندی یکمینی خلقی کردستان او که تا رزگار کردنه مثلا نسا اگر ایمه باسی باکور بکن کردستانی باکور یعن روشالاتی کردستانی حتی روشاوی کردستانیش کن یکمین برشواندی بریتیل رزگار بون و بریتیل اعلان کردنی فیدرالیت یا او شوازی که خلق خوی دیوی اما او من هیا لبر او دتوانین اسابلین برشواندی یکمینی خلق کردستان لو دایا که تو جیانی بودا میکی جیانیش حکمت دبی لچوارچیوی بودجه و یاسای بودجه که لفرلمان آمد چونی او حکمت بو قربانی کش سیاسی کن؟ من پیم وابه حکمت نبوده قربانی قربانین راوا یعنی لکاتی که کتود تو این حکمت یعنی باسی اوکی بله حکمت بوده قربانی که حکمت هیچ لذت صلاتی خوی دانه بود توشی کارساتی بوده و توشی پروسی با قربانی بون بوده بله اما حالات دا یعنی من پیام به حکمت هریم کردستان با قربانی کراوا یعنی بدستی انقصد قربانین راوا و وای لکاتی لپناوی چی ده لپناوی هندی بر جنودی تعبتی ولی لپناوی کلاک کردینی هندی دهات وارد سپاس تکم دو تگرم ولای برستان سپاس تکم اگر بتونی هولی لای کاکشوان کاکشوان دو سپاس بو بجداری کنید ل برنامه کمانده سرنجی برستان چه لسر سه سال تبر بون بسر پیکنانی کابینه اجتماعی حکومت یاریمی کردستان و ای او کابینه اگر نیتوانی به کارنامه که جیب جکات پیوندی به وکا ام کابینه حکومتی که ائتلافی ها بو یا خود ام کشانی که لم کابینه دهن کلاکبوی کشکانی را بردون سر تابنای خواه گورو مهربان زور سپاس با برنامه کتان والا که حشیم اگر بیت و ایما هل سنگاندن و تقیمه چی بابتیان و زانستیان بو ادای حکومت و تکابینه هشب کین من دموی باسی اداو اساسی پیکنانی ام حکومت بکین باب زانین ادای ام حکومتا لا ارزی واقع و کردار دا چون بوا و او برنامه و هیوا و آوات و آمان زانی کات خوی که حکومتی لسر پیکینا و او پینز لاین سر چی پیک و بجداریان کرد و بچه هیوا و آوات و خواست یک بجداریان کرد و بچه ریکوتن یک بجداریان کرد و دیارا اگر باسی اساس بکین با تأکید پینز لاین سر چی بجداری ام حکومتی عن کرد به هیوا و آواتی اوی که حکومت خاونی کومالک پیوری استاندار بی خاونی کومالک بنمای سرچی بی اویش شراکتی نشتیمانی بی شفافیت بی حکومتی چی کارا بی حکومتی چی توافقی بی حکومتی بی که شور ببی تو خوار و اولانه که بجداری تیدا دکن همویان مافیان تیدا برزسته بی و بریار و دسالاتشیان تیدا برزسته بی لا همو ارگان کانش لا همو ناوچو آستو پوست کانش تی دا بجداری بکن هر کسو بپی اندازو بلین ریو دنجی خوی و هر و حکمتی چی مدنی بی حکمتی چی یاسا سالار بی حکمتی چی هاولاتی گری و آزادی گرایی بی
دیارا پیشتری لسردمی کابینی حود چند حزبک هبون که اپوزیسیون بون لسردمی اپوزیسیونیتی یعن دا براستی رولو کاریگری چی باش یعن هبو لبرجست کردنی هندگ لپرانسیپکانی دیموکراتی گرایی دواتر که ام حکومت پیکهات داوان کرد که ام لعن اپوزیسیونانه بسننه حکومت لعن کن لپیناو برجواندی گشتی و هرمی کردستان بجداریان لم حکومت دا کرد پاکیج چیشیان هبو پیشتر بیکوا بریار وابو که ام پاکیج بکریته اساسی برنامه و کارنامه ام حکومت فعلا اقرارشی لسر کرا بلام زور بداخوه تا استا حکومت وکو پیویس التزامی باو بنما و باو کارنامه نکردوا او وکو اساسا کنامه و زور لسری بروم باو ایبوار با برزانی تریش بدم او ایتر که دمینه تو ادایا دیسان اگر بپی پیوری ستاندار دینی و دولتی تقیمی ام حکومت بکین ویرای کارو پروژه چاککانی که لکارو پروژه چاککانی نکره بخلق بفروشتی تو ارچی سرشانی خویتی مند لسر خلق بکره بلام دکره باسی مشاکل و جیرو گرفتو کم کوریکانی ام حکومت بکین که براستی ام حکومت لئستا دا خاونی کوملک جیرو گرفتو مشاکل و کسبو تگرو آستنگو آریشی سیاسی و یاسایی و زواچی و آبوریا بونمونا لرو یاسایی و دبینین استادا پرلمان لکار کوتوا وک او برزه نه باسیان کرد جنابت پرسیارت کرد حکومت بوته قربانی حکومت خوی تارادیگ بوته قربانی ململانی سیاسی یا کشته دستی حزب بلام لهمان کاتش دا بشکل مشاکل کان چونکه ایما همو من جویبیستی اوی بوین که سروچ پرلمان چه گراندیو اگر با بریاری چی حزبیش بی بلا منفیس زی با زیکر چه بوا زیه که بریتی بوا یا پولیس یا آسایش اوانه چین اوانه دزگایی چی امنی سر با حکومت نکره ندبو حکومت ری با ودا بایا هرگیز حکومت با. مشوه ببایا یعنی ببایا منفیزی ام بریارا با. خراپا لروانگی آبوری و همو من دزانین خلق نرکو نالی لی هستاوا باری آبوری خلق زور خراپا لکات اگده که ایم دمانوی ریفراندوم کینو باس لی اعلانی دولتی کردی دکین لروی سیاسی و نیو مالی خلق لیک ترازاوا لوانی خلق یک بری حکومت لو دا برپرسنیه بلام يعني حكومة تارادق لوش برپرسا لا قضية سياسي وقضية عبوري إدي براستي لواني درفتي أو نبي تيشي بخين السركوي أداو هالسكوتي أم حكومتك براستي خاوني كو ملك جيرو قرفتو مشاكلة وكو بيويس لكاري خوي سركوتونا بوا أرككاني خوي أنزامنا داوا كهيوا دارم لا داهاتو دا درق بو حقيقتانا بكاو تعويس بكاتو أو زيانة بركاتو بله زور باش اگر با کورتی ولامی او پرسیارش ما مدهی تو دواتر شهر دگره این اولای برز سبارد باوی که هندیک پیان و ام حکومت بوی سرکوتونه بوله براوی که حکومت ایک اتلافی بو او سیلانی که پیشتر اپوزیون متونه نو حکومت تو آیا پیوندی با او یا خود پیوندی با کلاکبوی که شکان رابردو او شکستی ام کابینه؟ نخر بیگو من هیچ پیوندی با وانی که حکومت تیچی بلين مؤتلف ويقرتو أو عنيا أصلا أو نقطية شي قوته هي زبو أم حكومتا لرابردوش لكابينة كان الرابردوش كو ملك شي شو مشاكل هبو هندق لا يعني تريش بجداريان كردوا أم زارة أم بينس هيزا كبجداريان كرد بهيس ترين وكاري قرترين هيزا كان سرساحي سياسي هريمي كردستان انتل سردمي اوپوزيسيون دا هيزي كاري قربون تل حكومتش دا دكري أم هيزانا لحكومت دا بواهل بسنجيندرين تماشي أو هيزاني كبجداريان لحكومتك داكر بشيوية چي قشتي اگر تي هندق وزير لقل هندق چيان زيان بلان بشيوية چي قشتي وزير كانيان باشن وسركوتون بلکو اگر سرکوتوش نبن تارا دیگ بو سروکایتی حکومت دگرتو چن دادگری لنیوان وزیرکان دادکا لده صلات پیدان لمیزانی پیدان لمشارک پی کردن لخویرنوا لقرار زیبزی کردن همو اوانه تأثیری و کاری گریانی نخر بایش شیوه یک خطای اوانیه که حکومت یچی یک گرتوا بلکو لأصل دا خطای سروکایتی حکومت بو اداکی خوی بو نهج و برنامه و تیروانین و تیگیشتن و هلسو کوتکانی خوی دگرتوا که دبو ام حکومت اصلا لچه
حکومتەکانی تر زۆر زۆر سەرکەوتوو بە لەوبەرەوەی یەکگرتووە. بەڵێ سوپاس دەکەم. کاگمێت توش سەرنجی لەسەرەوەی کە پێیان وایە بۆ ئەوەی کە مەسەلەن کۆمەڵ و یەکگرتوو گۆڕان لەسەرتاوە چوون ناو حکومەتە بۆیە ئەم کابینەی تووشی شکست بوو پەیوەندی بەوە وایە؟ ئەخۆت پەیوەندی بە کەڵەکە بوو کێشەکان ڕابردووە بۆ چوونی ئێوە؟ ئەگەر تەماشای واقعی سیاسی کوردستان بکەین لەم واقعەوە خوێندنەوە بۆ ئەوە بکەین بێگومان بەشداریکردنی ئەو هێزە سیاسییانە پێکەوە هەم خاڵی پۆزەتیڤ و هەم نێگەتیڤیشی هەیە واتە دەتوانین بە هەردوو ئاراستەکە بیخوێنینەوە لە ڕوانگەیەکەوە بەڵێ پێکهێنانی حکومەتی کابینەی هەشت وەک حکومەتێکی بنکە فراوان ئەمە هێزێکی گەورەیە بۆ ئەو حکومەتە ئەگەر وەک خۆی مامەڵەی لەگەڵ کراوە ئەگەر هەموو هێزە سیاسیەکان لەناو کابینەکە خاوەنی بڕیاری سیاسی بان و بەشداری کارا و جددی و ڕاستەقینە بان لە بڕیاردانی سیاسی و بڕیارەکانی تری حکومەتی هەرێمی کوردستان بەڵام حکومەتێک کە خۆی لە ینی بنیادی حکومەتەکە کە بنیادێکی نادیموکرات و حیزبیانە و تەنانەت هەندێک جار بنەماڵەیی و خێڵەکیانەشە بێگومان ئەو بەشداریانە هەمیشە شوێنی خۆی ناگرێ بۆیە لەم ڕوانگەوە شوێنی خۆی نەگر لەو جێگەیەدا کە دەبینی حکومەتی هەرێمی کوردستان ئەو ڕووداوانەی بەسەرهات هەرچەند هۆکارە ڕاستەقینەکە ئەم بەشداریە نییە هۆکارە ڕاستەقینەکە کێشە سیاسیەکانن و ملنەدانی بەشێک لەو حکومەتەیە ئەو هێزە سیاسیەیە کە دەتوانم بڵێم حکومەتی هەرێمی کوردستان لەسەر ئەو حسابە کە پارتی دیموکراتی کوردستانە و ئەو هێزێکە کە ناوچەیەکی جوگرافی بۆ خۆی کۆنتترۆل کردووە کە هەولێر و دووهۆکن و ئەم دوو شارە وەکو پاوانێکی سیاسی تعامل دەکات و کاتێک کێشەی سیاسی لەگەڵ هێزە سیاسیەکانی بەشدار لەم حکومەتە بۆ دروست دەبێت دەگەڕێتەوە بۆ ساڵەکانی شەڕی ناوخۆ بە هەمان عقلیەت تەعامل دەکات بۆیە حکومەتێک بەم شێوازە نەکرد خاوەنی حکومەت و دامەزراوەکان بەڵکو ئەو هەولێر و دووهۆک وەک مولکی تەنها حیزبیش تەماشا ناکە وەک مولکی عایلەیەک عیلەیەکی سیاسی تەماشاکە بۆیە هەر حکومەتێ بۆ هەر شێواز و پەیوەندیەکی سیاسی لە دۆخێکی ئەوها بێتە ئاراوە بە دڵنیایی دۆخ و پەیوەندی و حکومەتێکی ناجێگیر دەبێت ناتوانێت سەرکەوتوو بێ هەتاکو پاوانی سیاسی و پاوانی جوگرافیایەکی سیاسی دیاریکراو لە کوردستان ئامادەیی هەبێ هیچ حکومەتێک هیچ پەیوەندیێکی سیاسی لەگەڵ لە نێو حیزبە سیاسیەکانی هەرێمی کوردستانە ناتوانێت پەیوەندیێکی سەقامگیر و سەرکەوتوو بێ و هەتاکو ئەم پاوانە سیاسیە جوگرافیە لە کوردستان ئامادەیی هەبێ حکومەتی هەرێمی کوردستان ناتوانێت وەک حکومەتێکی یەکگرتووی سەقامگیر هەڵسوکەوت بکات کە بە یەک چاو بە یەک ئاراستە بە یەک دوورایی بە یەک ماوە لە هەموو هێزە سیاسیەکان و لە هەموو ناوچەکانی کوردستانەوە دوور بێ و پەیوەندی بگرێ بۆیە هەتاکو ئەم کێشەیە ئامادەیی هەبێ ئێمە دەبێت چاوەڕێی ئەوە بکەین کە پەرلەمانی کوردستان وەکو بەشێک لە مولکی حیزب تەعاملی لەگەڵ دەکرێت کاتێک کە سەرۆکەکەی یان هێزێکی سیاسی کە سەروکاری ئەو دامەزراوەیە دەکا بە عەقڵی سیاسی و بە بەرژەوەندی سیاسی ئەو حیزب و بنەماڵەیە نایەتەوە کۆک نایەتەوە دەبینی پەرلەمانی کوردستان یان بەسەردادادەخرێت لە حکوومەت دەردەکرێن ئەمە یەک کێشە جددیەکە کە بە بڕوای من دەبێت هێزە سیاسیەکان چارەسەرەکە لێرەوە دەست بێت بەڵێ سوپاس دەکەم مامۆستا ناوبڕێکمان هەیە دوای ناوبڕێکە دەگەڕێن بۆ لای کوردستان بەڵێ بینەرانی بەڕێز ناوبڕێکی کورت و دەگەڕێنە وڵاتان لەگەڵ مامەڵێنەوە بەرنامەی ئەمڕۆ با سپۆنسەری کۆمپانیای ئەسێ بۆ بازرگانی مۆبایل شیری ئەڵتونسا
نیم سرکوت نگوره تنها شیری وشکی آلتون سای تمک راستقی نو صد لصد سروشتی نوشی کو همیشه با به زیب میانه رو نترین اوفر لکمپانیای اسیو استا موبایلی زیرکی اسی Q5S 4G LTE که با فنگر پرینت کردکات با قیستی مانگانه تنها 59,000 پیشکیو مانگی تنها 14,000 دینار نترین موبایلی زیرکو پیشکوتو به نظم ترین نرخ با توی خوشه است اسی Q5S 4G LTE کمپانیای بیزا لپنو برنگر بونوی قیرانی داریو پیشکش کردنی باشترین امری کربایی تینامال کمپانیای بیزا بو بریکاری گشتی کمپانیای زمگی ایتالی هر وحا فروشتنی برهمکانی باقیستی هجدمان به هاولاتیان سلاجو مجمیدا همو جورکانی سپلیت تلفیزیونو طبخ و مرشح فرنو مایکرو گسکی کربایی غسالی جلشتنو قابشتن بیزا ممی هاولاتیان کمپانیای دنیا دیکور کمپانیای دنیا دیکور آماده با دانانی دیکوراتی مالو شوه نگشتی و حکمی کن کمپانیای دنیا دیکور هل دستید با دروس کردن و دانانی کوانترو جوری نستن و آفیسی گشتو گزارو جبسم باردی مغربی و کاغذی دیواری ایتالی و تخته ارزی ترچی و آلمانی و جا کرنوی هل با SDF و MDF و داری سروشتی کمپانیای دنیا دیکور دنیا یک با دیکورات کانتان نونیشان سلیمانی فرعی یکم شقامی بازنی ملک محمود برانبر پارکی ملک محمود فرعی دوم شقامی بازنی ملک محمود برانبر سوپرمارکتی آلتون فرعی سیم نوچه پیشسازی یک برانبر تاقیگی بیناسازی کمپانیای دنیا دیکور استا بو یکمین جار لا کردستان و عراق امری سپرای فوم چندها اسانکاری بو حولاتیان دست بردکن اگر بیزار بوید لگر مای هاوین و سر مای زستان یا لدلو پوشی بیناکت اوا امری سپرای فوم همو امانت بو چار سرکت ببی دودلی بماده پولی یوریا و سپرای فوم رو پوشی مالو شوین گشتی و ملوانگو بانزی خانکان تند کن امری سپرای فوم اتوانت لطواوی کردستان کارکان تند جب جب کن نونیشان سلیمانی پیشانگای ای جی تی شقامی بازنی ملک محمود برانبر بانزی خانه بینایی امری سپرای فوم لامینتو تختی ارزی ترکی AGT باشترین تختی ارزی ترکیه با بارسترین کوالیتی درست گراوه پیکاتو لچن مواصفات کی برز استوریکی 8 ملیمو 10 ملیما حاشیکی لرنگی خویتی نونیشن سلیمانی شقامی باسنی ملیک محمود برانبر بانزی خانه بینایی پیوندی بکن بمجمرانو 0570-955-765 0570-955-766 پاکروی وطن پاکروی وطن بو پاکرنوی قاب کفی چی زورو بو نه چی خوش خاوین کرنوی چی تندروست تایبت مدی پاکروی وطن یک دانه لوطن برامبر سه دانه لپاکروی کانی تر پاکروی وطن بو پاکرنوی مافورو فرشو موکت دوی خاوین کرنوی بگسکی کاربای وطن گشت لکو پی سی چور یک لا اداتو نوی اکاتوا بو ام بهارا با جلو برگکت با پاکروی وطن نرمو بون خوش بکریت تا زیاواز بید خان می برس بوری مجاری هراسانی کردوید لجیران پاکروی وطن بدل نیای بکار بیلن قنافو میزو کرسی و گشت پیداویست کانی نومال با پاکروی وطن پاچیام کروا با یکم زر لکردستان و عراق فاسی وطن با بونی خوش گیشت با اوی زلو برگکاند بیلکو همیشه پاک بیت فاسی وطن بکار بهنا پاکروی وطن با خواهن کردن اولادانی توری سرطباق کانتان که همیشه جوان و تندرست دبید پاکروی وطن با خواهن کردن اولادانی کلسی کتری و چادان و مخصل و بانیو که خونی زوری افرتان بود امش من چهار سر کرد بمارکه وطن پاکروی وطن لسر تاثری ترچیا بکار دهندرد چون که باشترینه اوانه وطن بکار دهنن هرگیز نایگورد دوباره دیکرنوا نرخی گنجاو باشترین کوالیتی پاکروی وطنه خوان چندین بروانامه نیو دولتی لسر تاثری جیهان با همیشه مالکان تان خوان و بونخوش و تندرست بید با پاکروی وطن گر بدوی کوالیتی چی برزدگره برهمکانی پاکروی وطن بکار بهنه پاکروی وطن مالکان تان بخوانی دهاله توا توب آرت تاکه بریکاری توری میدیایی کامل با دروس کردن و بلاو کردن و رکلام توب آرت توب آرت دوباره سلامتان لبید بارزان ما اصلا بسیم نگرب گرم ولای بارستان ل کارنامی کابینه هشتم باز ل هاوبشی راستقین دکات ل کابینه کده او کاری چیه که هاوبشی راستقین ل کابینه دا پیرو نکرا و لانت سیاسی کنن توانی ببنه شریک راستقینه
من پێم وایە بێ کێشە سیاسیەکان لە هەرێمی کوردستاندا بوون بە ئەساس بۆ بڕیاردان لە حەتا لەناو حکومەتیشا یعنی و بەتایبەتی ئەو کێشانەی کە لەو فترەیەدا دروست بوو عیلاقەدار بە هەندێک مظاهرات و هەندێک شتی ئاژاوە دروست بوو کە هجوم کرا سەر هەندێک مقەڕات ئەوە کاریگەری خۆی دانا لەسەر تێکدانی عیلاقە لە بینی چەند حزبێک لە هەرێمی کوردستاندا من پێم وابێ ئەگەر ئێمە بە شێوەیەکی گشتی تەماشا بکەین و لە چوارچێوە گشتەکەی سیاسەتکردندا تەماشا بکەین داڕشتنی سیاسەتی نەتەوایەتی و سیاسەتی نیشتمانی لە کوردستاندا دەبێت بە شێوازێکی ئەوەندە پتەو بێت تۆکمە بێت کە هیچ جۆرە هەژانێکی سیاسی لە ناو وڵاتەکەدا کاریگەری نەبێت لەسەری یعنی دانانی سیاسەتی نەتەوایی و نیشتمانی خۆی لە خۆیدا چوارچێوەیەکە کە نابێ هیچ حیزبێک بتوانێت دەستکاری ئەوە بکە و گۆڕانی بەسەردا بێنە بە شێوازی نێگەتیڤ دەکرێت تۆ چوارچێوەکە فراوانتر کەی و باشتری کەی بەڵام ناکرێت دەستی بۆ ببەی بەو شێوازەی کە تێکی بدێ یعنی تێکدانی سیاسەتێک کە یەکریزی نیشتمانی لە وڵاتەکەی تۆدا بخاتە ژێر پرسیارەوە و هەروەها بخاتە ژێر گومانەوە ئەوە بردەوەر دەبەرەوە ئەوە دەچێت کە لێکترازانێکی گشتی لە ناو ڕیزەکانی نەتەوەکەدا لە ناو ڕیزەکان ئەو میلەتەدا دروست دەبێت کە لێکترازانەکەش کە دروست بوو لەسەر ئەساسی سیاسی و لەسەر ئەساسی حیزبایەتی ئێمە دەبێت ئەوەمان لەبەرچاو بێت کە هاوڵاتیانی ئەم وڵاتی ئێمە هەر یەکێک لە بازار دەگری لە ماڵێ دەگری لە چایخانە لە هەر شوێنێک لە جامیعا لایەنگری حیزبێکی دیاریکراوە ئەگەر ئەندامیش نەبێ یعنی ئەمە دووبارە هەموو کێشەیەکی سیاسی لەناو حیزبەکان و هەروەها ئەو کێشانەی کە حکومەت دروستی دەکات و ناو حکومەتا دروست دەبێ خۆی لە خۆیدا وردەوردە بڵاو دەبێتەوە ڕەنگ دەداتەوە بۆ ناو حیزبەکان و بۆ ناو ئەندامەکانی حیزبەکان ئەم ڕەنگدانەوەیە ئەم دروستکردنی کێشەیە لە ناو ئەندامانی حیزبەکان ئەمەیە کە دەڵین لێکترازانی نەتەوایەتی و لێکترازانی گەلەکە دروست دەکات بۆ لەبەر ئەوەی ئەندامانی ئەو حیزبانە هێدی هێدی دەبنەوە بە ناحەز و دەبنەوە بە نەیاری یەکتر و ئەوە لە نەتیجەدا ئەگەر کو ڕێی لێ نەگیرێ ئەگەر بە هەستکردن بە لێپرسیاوەتیەکی گەورە کار بۆ چارەسەرکردنی نەکرێ لەوانێ بەرەو کارەسات بڕوات لەوانێ بەرەو ئەوە بڕوات لە هەندێ شوێن پشێویەکە بگاتە کارێک بگاتە حاڵێک کە چارەسەری بە ئاسانی نەکرێ و لەوانەیە لە هەندێ شوێن بەڵێتەوە بە شراکەت بۆ چوونی ئێوە هۆکارەکەی تەنە لایانی سەرەکی کە پێکهێنانی پێکهێنەری حکومەتە پارتی دیموکراتی کوردستان خود لایەنەکە پەیوەندی بە لاوازی لایەنەکانی تریش کە شراکەتی ڕاستەقینە لە حکومەتە نەبووە خۆی شراکەتی ڕاستەقینەکە بەوە دەکرێت کە پێدوایە یەکێتی شراکەتی ڕاستەقینە نییە لەم حکومەتەدایە من پێم وابێ ئێمە هێشتا ماومانە بۆ ئەوەی هەم لە شراکەتی ڕاستەقینە تێبگەین وەکو یعنی وەکو سیاسەتمەداران وەکو حیزب حەتا وەکو میلەتیش ماومانە هێشتا لەوە تێبگەین کە بزانین چۆن پارێزگاری لەو شراکەتە باشە شراکەتی ڕاستەقینە چییە من پێم وابێ شراکەتی ڕاستەقینە بریتیە لە ڕێزگرتن لە دەنگەکانی یەکتری لە پێش هەموو ئەمە نیە لە کوردستان ڕێزگرتن لە دەنگەکانی یەکتری ڕێزگرتن لە دەنگەکانی یەکتری لەوەوە دەردەکەوێت کە تۆ پەرلەمانێکی ئەکتیڤتە بێت چونکە تۆ پەرلەمان بریتیە لە ڕەنگدەرەوەی ئەو دەنگانەی کە هەرێکە لەو حیزبانە هێناویتی و ئەو دەنگانە دەنگی هەموو میلەتەکان بە کۆی ئەندامانی بە کۆی ئەو حیزبانی کە ئەکتیڤن لەناو پەرلەماندا و وجودێکیان هەیە ئەوە دەتوانین بڵین کۆی دەنگەکانی خەڵکە بۆ لەبەر ئەوەی خەڵک لە پرۆسەیەکی دیاریکراوە بانکهێشت کراوە بۆ ئەوەی بێنونەرەکانی خۆی هەڵبژێرێ جا کەسێک لە ماڵەوە دەمێنێتەوە نایەت بۆ دەنگدان ئەوە شتێکی ترە ئەوە تۆ دەتوانی لە چوارچێوە گشتەکەیدا بڵی کاتی دەنگدان بۆ هەڵبژاردنی ئەندامانی پەرلەمان ئەو ڕۆژە ڕۆژی هەڵبژاردنی زۆر باشە بەڵام سەبارەت بە مەسەلەی شەراکەت جگە لە مەسەلەن ئەو سێلانەی کە پێشتر بەشدار و کە دواتر بستنەوەی گۆڕان لەو حکومەت نەمای یەکێتی نیشتیمانی شەریکی ڕاستەقینە نییە بە تەأشید خۆی یەکێتی نیشتیمانی کوردستانیش یەکێکە لە شەریکەکان بەڵام شەریکی ڕاستەقینەیەزی جیاواز بەڵێ ڕاستەقینەشەوە هەمومان هەموو حیزبەکانی تر ئەوەی کە لە حکومەتتان یعنی شەریکی ڕاستەقینەن لە دەسەڵات و بڕیاردا شریکی ڕاستەقینە یەکێتی نیشتیمانی کوردستان خۆی بە خاوەنی حکومەتیش دەزانێت یعنی تۆ لەوانەیە هەندێک پرسیار بێتە پێشەوە بڵێن یەکێتی نیشتیمانی کوردستان ئەی بۆچی ناکشێتەوە لە حکومەت لەگەڵ ئەو حاڵەتی ئەزمە و پشیوە سیاسیانش کە هەیە یەکێتی نیشتیمانی کوردستان من وەکو کادرێکی یەکێتی نیشتیمانی ئەوەندەی تێگەیشت بێتم یەکێتی خۆی بە خاوەنی حکومەتەکە دەزانێت یەکێتی خۆی بە خاوەنی بادینانیش و هەولێریش و دهۆکیش و خانەقینیش و سلەیمانیش و هەڵەبجەش دەزانێ ئەمە وەکو حیزب وەکو خاوەنداریەتی نا وەکو بەرپرسیارەتی و ئیشکردن بۆ هەرێکێک لەو شوێنانە و بۆ خزمەتکردنی ئەو خەڵکە بۆ لەبەر ئەوی تۆ
اگر لشوارچوی برنامه حزبکه تماشاکی لشوارچوی برنامه چتین اجتماعی کوردستان او تماشاکی دبینی کی چتین اجتماعی کوردستان برنامه کی بو همو خرج کوردستان اما للایکو بلام آیا ایمه وگه چتین اجتماعی کوردستان بو ماوینه تو حکومت کدا لبر اوی کی چتین اجتماعی کوردستان اعتباری کمینی هيا اگر حالته کا پارتیج اعتباری کمینی هبه بلام چتین اجتماعی کوردستان دوهم نیا وکو اعتبار وکو میجو وکو دصلات وکو يا زكاني خوي وهروها وكو كاري جريك هيتي هم لنا وهريمي كردستان لنا وعراق وهروها لنا وشكا والعالمي شدور باش بس بكتي ما وسمو بونو من لدوسين وتا لبيوين دي كاني دروا لمسالي عسايشو مسالي همو بوستكاني هريم راستقين يا شريك راستقين ديشتين اجتماعي كردستان مراعاتي وزع دكا ديشتين اجتماعي كردستان او دبينيت كا هرتنها هلويز ورقرتن بريتينيا لأوي كا تو هويه كي داري كراو بو حزبك اخوت يعني بيناسة داكي تو هلويز ورقرتن بتنها كافيميا بلكو هلويز ورقرتن لهندك حالت دا دبيت زردان لبرجون دكاني خلج كردستان تو دبيب زاني برجون دكاني خلج كردستان اقل حالتك اما باسي ديشتين اجتماعي كردستان كين سیاستی که توافقی هیا با پارسگاری کردن لبرجوان دکانی سپاس دارم که اگمید اگر با کردی سوکا دواتر کنم با تیگم لوا مسئله شراکتی چیه چیتی و چیه زکانی تر من تنها نمونه او دهین مو بخستی پرلمانی کردستان درکردینی وزیرکان لناو او کابینه که برزانیش برانی چیتی نشمانی جگری سروچی حکومت کهان هیا اگر شراکه اگر شریکی راستقینه بن دبل شریکی پخستنی پارلمان و شریکی درکنی وزیرکانی گورانیش بن بلان بدل نعید لم اون شریک نین لمده چونکه شریکی راستقینه نین له حکومت و گوتم اما او چش جوهری من هیا جغرافیای کی سیاسی هیا لاند پارتی و مونوپول کراوه و او همو او دامودزگانه همو او ناوچه و ملچی بن مالو حزب تماشاکه اما بیامیت کردنی خلق اوانیه بلام ارکو بر پرسیاریتی هزا سیاسی کانه یه چتین شیمانی و هزا کانی تریش کده به ام تلیسمه بشکنین و کتایی مونوپول سیاسی و جغرافی بینی سپاس تکم که شوان اگر بگرم اولای برز سبارت بوی که ام کابینه خود اندازن ساله کو چوار منگ لکر دابو که پرلمانی کردستان اکتیو بلام ایسا ساله کو هشت منگ ببی پرلمانی کردستان کردکت پیدوی اصایی کابینه که حکومت لدروی تاودری پرلمان کردکت نخیر بیگمان اگر یم تماشای بلین دستوری عراق او دستور مدون و مکتوبی که لهرمی کردستان شب و کتا استا با انزامو دسکوتش نگیشتوا و تماشای پیروی حکومتی هرمی کردستان کینو تماشای او رکوت نیب کین که حکومتی لسر پیکاتوا تماشای پیورنی و دولتی کانیش کین بتاکید شتی چینا یاسایی که لهرم یکی آوا که بانگشه دیموکراتی گرایی بو بکره و پیمانوابی لپیش کومل گولاتین بلام حکومت کار که و خوانی پرلمان نبین ببیهو اگر حالت یکی تاری اونا آسایی بی بسر هرم کداهات بی او حالتا حکومتیشی لبار بر بی و حکومتیش لکار کود بی پرلمانیش به همان شوه او شته چی تره بلام لکار کوتون و دستپاسه کردنی پرلمان به بریاره چی حزبی به هجمونی حزبی به ململانی سیاسی به غرز و مبستی سیاسی او بتاکید شته چی نایاسای و نادستوری و نامشروعیه پیوسته ام هلی براستی درجه پینه دره و هر چیزو راز بکره تو بو زیاتر لکدار نبین و هریمی کردستان گره تو دوخی آسایی زاران او آشتوایی که ایم دمانوه او آمان زود اسکوتانه ایم دمانوه یعنی بتوانی زودتر تحقیق و پاس آقیم که بله زور باشه ای لباره بجیوی خلق و پیدوه دوائیوی که هم کابینه سیستمی پاشکوتی موچه داهنه استا هیچ پاس آقیم که ما با درجه دن با دوخ خرابی که خلقی کردستان تیده لروی موچه و نخیر یکم زاگر باس لخرابی باردوخی گزرانی خالب کن بیگو من او همو جدرکن اما جبه دکن بشوی چی کرداریش زور دیارو بردسته که بجوی خالچی خرابا او کسی که دن بخرابی بجوی خالک داننه خوی تیر و تجیه جیرفانی پرا اوانا چینو تویجه چی سنور دارن اگر نا زورینی خالچی هریمی کردستان براستی
امرو کرد گوتنی زکاتی پیداشه اونده هجاره بلام زور بداخوا ایمه نشورش من لو پیناو داکر نپیویز بو اوش دوا منزلگو دوا تعاملو معملی دا صلاة و حکومت حریم کردستان با لگل خلق لدیاتی اوی بو خلق قربو بکاتو استابه تاریک موچی پیب دا اویش زاری واهی با دو منگ زاریک يعني زور بداخوا خلق لحالته چی زور ناسایی دا بوتا مای اوی که تناند قناعتی برانبر با پرس تارنوس سازا سیاسی و نتویکانی حریم کردستانش نبی تنیا بیر لنان کاتوا وی رای اوی که جیدرکان آماجو بودکن که حریم کردستان خاونی سرمایه چی زور و زون دا تناند امرو دروین لگل ولاتان گری بستو بوندی بمليارات دولار دکین لکاتیک دکه ام بوندانا ناشفافن لبرتاوی خلق رونین ایدی بکردی و بکرتی حالت چی گزرانی خراب لحریم کردستان دایا اوش حکومت لی برپرسیارا و پاروپول چی باشی سرمایه چی باشی بلام لانزامی او نادادگریه که دیدا بخلق یعنی خلق برسیار دنا براستی خلق تجیده ببونمونه یعنی حتی حزبیک اگر هلویستی چی برانبر با پرسیچی یاسایی و خراب و ادای حکومت ها بی دی حکومت بودزی دبریزا چون حکومت لوشتانه دا شریکو بجدار نیا کچی دبو براستی حکومت توا و خوی کو کرباو خوی خو خر کرباو جور اگل سر بخوی ورگربا با پشتو پنای او پینس حزبی که بجداریان کربا بیمنتانه هل سکوتی کربا نمونه چی زور باشی پیشانی ولاتان دابا پیشانی خلچی حریمی کردستان دابا بوی هر کاتیک پرسیک داتا گوره خلق صد در صد دنجی بو دابا هر کاتیک خلق جارنیک دیتا گوره خلق ام برپرسو ام وزیرانه حلق جیرن براستی هندگ لبرپرسو دسلا دارکانی حریمی کردستان بونه نمونه چی خراب اگر چی بجداری شورشیان کر قربانیان دا بلام لنتیجا او سرکرده و ده سلاداره نتوییانه نبون که ببنه سوتمانی خلق لپینه و خلق بجن بلکو خلچیان کرده سوتمانی بو اوی خوینی خلق بجن بی کنه پردو رایله یک بسری ده گزر کن ما بستکانی خویان پی تحقیق و یاساف کن بله زور باشه بازیست ده سلاداران بچ شویک ببو چونی اوی خوینی خلق دم جن بو تعاملو هل سکوتی که باسم کرد لگل کوملانی خلچی حریمی کردستان دادکن که حکومت حریم خاونی سرمایه چی زور بی بونمونه او نوتی که لعراق استا بلین هنارده دکره لصدا بیستی لحریمی کردستان هنارده دکره لگل اوی دا که ایمه لسر دریای لسر دریای خیر و برکت و کانزاکان و پترول بین بلام لها من که دخلق من آوه هجارون ندار بی بونمونه یک مقایسه مقارنه زور بچوب کم یعنی برمیلی نود بو هاولاتی لحریمی کردستان با 100 دلار ایم بیکرین بلام با 30 دلار تا 50 دلار بدریتا درو ای اما بلگینی لسروی که تعامل چی زور خراب لگر خلق دکن کتی حکومت عراق زاران اگر بونمونه فرد شکری چی بده دیناری عراقی دابای خلق بلان با 50 دیناری یا با 30 دیناری لسر خوی دوستا لمیزانی دولت پاره لسر دادنه با لبروی حکومت دبی لپیناوی خلق بی و لپیناوی خلق بجی بلان نک خلق خوان خواسته لپیناوی حکومت بجی بله سپاس تکم که اگمیت کات مکم آنی خوله کش با ورستن سبارت بوی که آیا هیچ زورتین بلان کم پیدوی او روژه کسوی نیا خواهد لپارلمان سروکی حکومت و کابینه که زورترین یعنی بلان انجه بجی نکردوه سروچ حکومت یستل راپورت که ایوال اختیف تن لدائه و کدلی ایما سوین دخوین بخوای گوره که کمالش تو بلام دلی پرزگاری لسروری یا ساکین لسرو هموشتی که اوان پیشلکاری و بحرمتی گوریان با همو بنم با یاسایکان کرد با همو او یاسایان کرد که خویان و حزبکانی خویان لپرلمانی کردستان دریان کردوه و پیشلکاری گوریان کرد برانبر با سرطایی ترین ما فی هاولاتی و موچخوران و مامستان و تواوی کمالانی خلق که او موچه که لبری کار کردن یعن وری اگرین با ربع موچه
سوندەکەیان شتی تریشیان کەوتووە. شتی تریشیان کەوتووە. زۆر باشە. سپاس دەکەم. مامۆستا زۆر بە کورتی ئەگەر شتێکت مابێ کاتمان ناوە سپاس. وەڵا ئەوەی کە لە ئەخیرە من لە خزمەتانە باسی کەم ئەوەیە کە بەڕاستی وا پێویستەکە کە ئەگەر من باسیەکی تری نیشتمانی کوردستان بکەم وا پێویستەکە یەکێتی نیشتمانی کوردستان وەک چۆن دوای بڕیاری یەکێ لە بڕیارەکانی ئەنجومەنی سەرکردایەتی لەگەڵ پارتی دانیشت بۆ ئەوەی علاجی ئەکتیڤکردنەوەی پەرلەمان بکەن و ئێستاش باس لەوە کراوە دووبارە تازەترین کۆبوونەوەی ئەنجومەنی سەرکردایەتی یەکێتی ئەوەیە کە ئەبێ بە پی یاسا ڕیفراندۆم ڕێک بخرێ و بەڕاستی بە پەرلەمان ئەکتیڤ کرێتەوە یەکێتی نیشتمانی کوردستان ئەو چاکەی پێبڕاوە ئەو فەزڵی پێبڕاوە کە توانیوەتی بە سیاسەتێکی توافقی ناو هەرێمی کوردستاندا عیلاقاتی هەموو خەڵک باش سپاس دەکەم بە ڕستکاو بمێت هەمعالی ئەندامی پەرلەمانی کوردستان مامۆستا بێسم ساوراوەیی بەرپرسی بۆردی پێکانی کابینەی یەکێتی نیشتمانی کوردستان هەروەها بەڕێز شوان ڕابەر ئەندامی سەرکردایەتی کۆمەڵی ئیسلامی کوردستان کە لە هەولێرەوە لەگەڵ ما بووی سوپاس بۆ وێبینەرانی بەڕێز سوپاس بە هاوکارانم تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ